سڵاوتان لێبێ خوێندکاران. Lecture ی 7 دێینە سەر query language، دوای ئەو بابەتانی تر کە لە SQL language ا باسمان کرد کە بریتی بوو لە DDL و DML و DCL، واروەها چۆن بتوانین دیزانی database بکەین و چۆن بتوانین بە SQL language دیزانی database ەکەمان لە Microsoft SQL Server ە implement ی بکەین. بەڵام لەم وانانەی ترا کە دەیخوێنین، لە lecture ی حوتەوە کە دەست پێکە، بابەتەکان ئەبێ بە query language و یەکەم بابەتیش کە ئیخوێنین بریتە لە retrieving data using the SQL select statement. بەواتایەکی تر، چۆن ئێمە بتوانین داتا بگەڕێنینەوانێ لە کاتێکە ئەو داتایانە کە لە ناو table ەکانە ئێمە پێشتر بڵین غەزنمان کردووە و insert مان کردووەتە ناو table ەکانەوانێ. بۆیە ئێمە هەمیشە پرسیارمانە بێت لەسەر ئەو داتایانی کە لە ناو table ەکانایە. ئەکرێ لەسەر table ێ بێ، ئەکرێ لەسەر field ێ بێ، ئەکرێ لەسەر record ێ بێ، ئەکرێ لەسەر value ێکی یان داتایەکی ناو table ەکانە بێت، و یان ئەشکرێت ئێمە پرسیارمان هەبێ لەسەر چەند داتایەکی ناو table ەکان. مەرج نییە یەک table بێ، ئەکرێ چەند table ێک ئێمە پرسیارمان هەبێ و ئەو پرسیارش چەند table ێک بگرێتەوانێ. بابەتەکان کە وردە وردەی نەسەری، بە select statement دەست پێکە، واتە یەکەم وشەکە ئێمە، یەکەم keyword ئێمە لە query language ا بەکارێنین بریتە لە select. بۆیە لەم lecture ە شەوانێ لە select ەوە دەست پێەکەین. ئێمە ئەو بابەتانی کە ئێمە لەم lecture ەیە باسیەکەین بریتە لە view. ئێمە باسی table مان کردوتمان table object ێکە، view یش کە object ێکە لە database و لە SQL Server یشە view مان هەیە. ئێمە ئەتوانین وەکو table view دروستکەین بۆی ئەم view ە بمێنێتەوانێ. بەواتایەکی تر، ئێمە کە query ەگە نووسین، ئەم query ە لە ڕێگەی view ەکەوانەی غەزنیەکەین و دوایش ئەتوانین بەکاری بینینەوانێ بۆ مەبەستی پیشاندانەوە، واتە ئەو وەکو راپۆرتێکی لێت. هەمیشە view پشت ئەبەستێ بەچی؟ بە داتای ناو table ەکانی کە ئێستا زیاتر باسیەکەین. پاشان یێنە سەر چی؟ ئەو view ئیشی چییە و چ شتێکمان پێ ئەبەخشێ، توانای چی هەیە، advantage ەکانی بەکارهێنانی view چییە؟ پاشانی لەسەر database ێک کە حازریە بۆ ئێمە بتوانین بە ئاسانی query language ەکانی لەسەر تەطبیقین، چکە لەمە دو ئێمە پێویستمان بۆ نامێنێت table دروستکەین، داتا بخەینە ناو table ەکانە و اینجا query لەسەر تەطبیقین. ئێمە ئیش لەسەر database ێکی سابتەکەین کە داتای تیا داغڵ کراوە و ئێمە بەس query کانی لەسەر جێبەجێەکەین. باش، با بزانین view چییە؟ View is a logical table based on a table or another view. ئەڵێ view بریتە لە logical table ێک، واتە view خۆی ئێمە ئەگەر دروستیەکەین پشت ئەبەسێ بە table ێک یان چەند table ێک. کاتە بێ پێشەوەی من view دروست کەمە بێت table ێکم هەبێت یان چەند table ێکم هەبێت. کاتە یەکەم شت پێویستمان بەچیە؟ بە table ەکانە بۆی ئێمە بتوانین view دروستکەین. پاشان ڵێ a view contain no data of its own. بەواتایەکی تر، view خۆی داتای خۆی نییە. هەمیشە ئەو داتایانەی کە لە view ە پیشانمانەیاتەوانێ داتای table ەکانە. ئەکرێ داتای table ێ بێ، ئەکرێ داتای چەند table ێ بێ، چکە دیسانەوانە ئێمە ئەڵێن پرسیار ئەکەین لەسەر داتای ناو table ەکان. ئەکرێ ئەم پرسیاری من پەیوەندی هەبێ بە داتای چەند table ێکەوانێ، بۆیە وەڵامەکەی ئەبێ بە view، واتە result ی ئەو query ی کە من جێبەجێ یەکەم لە ڕێگەی SQL language ەوانێ ئەیکەمە ناو view ێکەوانێ یان بە view ێک غەزنیەکەم، پێ وترێ view. باشە، بەڵام لە Access ا پێ وترا query. یا دوای table ئێمە query دروست دەکرا، دوای ئەوجا چوینە سەر form بەو شێوەیە، بەڵام لە Microsoft SQL Server ە پێ وترێ view. باش، view is stored as a select statement in the data dictionary. ئەمە ئاساییە، هەموو view ێکیش لە سیستمی database ەکەی لە data dictionary ە غەز نەبێ وەکو table ەکان. چۆن من table ێک دروستەکەم، table ەکە غەز نەبێ، دوای توانم ناوەکەی بەکار بێنمەوانێ، دیسانەوە view یش غەزنێکین و داتاکەی بەکارێنینەوانێ. Advantage ەکانی view چییە؟ To restrict data access. باشە، واتە ئێمە بتوانین table ێک کە چەند field ێکی هەیە و یان چەند record ێکی هەیە، ئێمە بتوانین چی لێکەین؟ بتوانین وای لێ بکەین کە. ئەم داتایانە هەمووی نێنێتەوانێ ویان بتوانین ئێمە چەند field ێک لەو table ەیە پیشان بینوانێ، چونکە ئەکرێت ئێمە بۆ report ەکان یان بۆ پیشاندانەوەی کۆمەڵێک لە field ەکان پشت بەستین بەچی؟ پشت بەسین بە view، چونکە مەرج نییە ئێمە هەمیشە لە report ەکانە هەموو ئەو field انی کە مەبەستمانە چی بکەین پیشانی بینەوانێ. To make complex query easy، کاتێک ئێمە پرسیارێکی ئاڵۆزمانە بێ، complex مانە بێ لەسەر داتای ناو table ەکانمانە، query language بە ئاسانی بۆمان هەلەکات. بەواسطەی چی؟ بەواسطەی ئەو function انە یان ئەو کۆدانی کە لە SQL language ئێمە ئەتوانین بە کۆد بینوسین. بۆ نمونە ئێمە ئەگەر بمانەوێت بڵێن لیستی هەموو department ەکانم پێ بۆ بێنە لەگەڵ دەرئەنجامی چی؟ ڕێژەی دەرچوونیانە، واتە بۆ هەر department ێک، بۆ نمونە IT، بزانین ئەم ساڵ ڕێژەی دەرچوون چی بووە. بۆ ئەم پرسیارە سێرەکی کۆمەڵە table مان پێویستە، کۆمەڵێک داتامان پێویستە تاوکو ئێمە بتوانین چی بکەین؟ دەرئەنجامی ڕێژەی دەرچوونی بەشی IT، اینجا دوایەوە بەشەکانی تریش، بۆ نمونە computer science، ئەوانەی تریشە. بۆیە سێرەکی ئێمە داتای دەرەجەمان لە table ی دەرەجەیە، داتای خوێندکارەکانمان لە خوێندکارایە، داتای وانەکانمان لە table ی وانەکانایە. سێرەکی کۆمەڵێک table مان پێویستە تاوەکو ئێمە چی بکەین؟ وەڵامی ئەم پرسیاری ببینەوە. سێرەکی ئێمە complex query ەکە باشە بەو شێوەیە. To provide data independency، بۆ ئەوەی ئێمە بتوانین ئەو داتایانی کە هەمانە هەمووی پیشانی کەسی بەرامبەر نین یان بمانەوێت فلتەری کەین و بە شێوازێک لە شێوازەکان بتوانین وەکو permission بەکاری بێنینەوەێ. To present difference of view of the same data، بەواتای هەمان داتای کە هەمانە بە چەند شێوازێکی جیاواز پیشانی بینەوانێ، کە ئەمەش کار ئاسانیەکە دیسانەوانێ. بۆ نمونە تۆ توانیت وەصل هەر داتایە کە غەزنیەکەم لە table ەکانە، بەڵام سیرەکی دوایی کە پیشانی ئێمەوە لە شێوەی چی؟ دیزایانی وەصلێکی کەچی بۆ مارکێتەکان وەصلێکی بچووکتێنێ. سیرەکەی ئەوەش هەر داتایە بەڵام بەو شێوازێ. یان ئەتوانین ئەو کۆمەڵە داتای تر هەیە بیکەین بە chart، یان ئەتوانین بیکەین بە شێوازی پیشاندانی bar chart و یان بە شێوازی بۆ منە ئەوانی کە لە mobile application ە weather mobile application ەکانە هەیە کە ڕێژەی کەش و هەوامان پێشانەیە. دیسانەکەی ئەوەش احتیمالی هەر query language ێکە کە بەو شێوازە تطبیق لە بەشی پشتیوەی database ەکە، بەڵام بۆ پیشاندانەوە سیرەکەی بە شێوازێکی ترە. بۆ یەکری ئەو داتیانی کە ئێمە لەبەر دەستمانە بە شێوەی chart پیشانی بینەوە یان بە شێوەی table پیشانی بینەوە، هەر شێوازێکی تر کە ئاسان بێت بۆ خوێندنەوەی ئەو داتایانە. باش، تواناکانی select چییە؟ یەکەمیان پێ دەوترێت projection، دومیان پێ دەوترێت selection، سێمیان پێ دەوترێت join. واتە کاتێ من command ی select بەکارێنم، یعنی ئێستا من بەسیترین کۆدەکە من هەم بێ select، ئەمە select ە. ئایا ئەم select ە ئیشی چیمان بۆکە؟ یەک، ئەکرێ بەهۆی select ەوانێ من بتوانم چی بکەم؟ ئەمە projection ی پێوترێت. چەند field ێک لە table ەکەم چی لەکەم؟ select کەم. واتە گرم ID بێ، ئەمە name بێ، ئەمە age بێ، ئەمە ئەدرێس بێ، ئەمە ڕقم تەلەفۆن بێ. سێرەکەم بەس ناوەکەی و ئەدرێسەکەیم پێویستە. کاتانم select address فاریزە چی؟ فاریزە بۆ نمونە، ڕقم تەلەفۆنەکەی tel یان ئەدرێس. کاتە بەس ئەو دوو field م پێ پیشانێت و نەگاوانی تر. ئەمەی تریان پێی دەوترێت selection، بەواتای چەند row م بوێ لە table ەکەی بیێنمەوانێ. ئەویش بە چیەکرێ؟ ئەمەیان بە where ەکرێ. باشە ها، بە where ەکرێ. کەواتە بۆ نمونە کاتێک من بمەوێت چەند record ێک لە table ەکەم بێنمەوانێ، بۆ مناڵم هەموو ئەو خوێندکارانم بۆ بێنە کە لە دەرسی database ا دەرچوون. کەواتە مەرج نییە ئێستا بۆ نمونە 150 خوێندکارمانەیە، مەرج نییە هەمووی دەرچوو بێ. کەواتە بۆ منە 100 تەلەبەی دەرچوو. کەواتە لێرەیە ئێماڵین چی؟ Where بۆ نمونە grade کە دەرەجەکەیەتی گەورەتر بێ بۆ نمونە لە 50. کەواتە تەنها ئەو خوێندکارانم بۆ یەنێ کە چییە؟ کە grade ەکانیان لێرەیە لە 50 گەورەترە. بۆیە ئەتوانین ئەمەش وەکو filtering بەکاری بێنین کە مەسوولێکی تریەتی. سێمیان پێی دەوترێت join. کاتێک من پرسیارێک نییە لەسەر چی؟ لەسەر داتای دوو table، کاتە ئەتوانین چی بکەین؟ ئەمە پێی دەوترێت join. واتە داتای دوو table بتوانم لە پرسیارێکا بەکاری بێنمەوە تاوەکو داتاکانی ئەو دوو table م پێ پیشان باتەوانێت، کە ئەوەش لە بابەتی join ە دەیخوێنین چۆنە. واتە تێکەڵکردنی چی؟ داتای دوو table بۆ ئەوەی وەڵامی ئەو پرسیاری کە من هەمە بماتەوە. بۆ نمونە ئەڵێم لیستی هەموو ئەو ناوی ئەو خوێندکارانم بۆ بێنن لەگەڵ وانەکانیان کە دەرنەچوون. لیستی ناوی هەموو خوێندکارەکانم بۆ بێنە. بە مەرجێک لەو تەنها ئەو وانانەی کە دەرنەچوون. کەواتە لێرەیا ناوی خوێندکارەکان لەم table ەیە، بەڵام لیستی database بڵێن وانەکان لەم table ەی ترەیە لەگەڵ دەرەجەکانە. بۆ نمونە کەواتە سەیرەکەی پێویستم بە دوو table ە تاوەکو بتوانم وەڵامی ئەو پرسیارە بەمەوە کە ئەمەش بە join نەکرێت. باش، وردە وردە زیاتر لەمانە تێگەین تاوەکو ئێمە بتوانین لەمانەش تێبگەین. پێویستمان بە تاقیکردنەوەی کۆدەکانە لەسەر table و داتاکان کە لە database ەکە هەمانە. طبعا ئێمە بۆی بتوانین query language بەعام زیاتر باشتر تێبگەین، پێویستمان بەوەیە لەسەر database ێ ئیشکین. ئەمە database ێکە کە لەبەر دەستمانایە، ئیتر لەمە دوا لەسەرم database ە ئیشەکەین. بەس بەسەرعی لێرە باسی database ەکە ئەەکەم تاوەکو بتوانن دوایی بە ئاسانی خۆتان query language ەکان لەسەری تاقیکەنەوانێ. ئەم table ی کە هەمانە لێرەیە ناوی region ە، واتە هەرێم، ناوچەیان هەرێم ئەگرێتەوانێ. region ID و region name یتی ئەمە ئاسانەمە primary key لەسەراوانی کە شینەکانە واتە primary key ن. Countries باشە، واتە شارۆچکەیەکە. باشە، country ID، country name، region ID، one to many relation ی هەیە، واتە هەر هەرێمێک وەرمە چەند شارۆچکەیەکی هەیە. باش، پاشان ڵی countries location، هەر country یەکیش چەند location ێکی هەیە، چەند باشە شوێنێکی هەیە، ناوچەیەکی هەیە. Location ID primary چییە؟ ئەمەش field ەکانی تریەتی کە هەیە. لێرە country ID چییە؟ Foreign key ە. لێرە region ID لە table ی country ە foreign key ە، بەڵام region ID لێرە چییە؟ Primary key ە. ئەم primary و foreign key انە زۆر زۆر مهمە بیناسیتەوانێت، چکە دوایی زۆر زۆر ئیشمان بەم ID یانە ئەبێت کاتێک بمانەوێت داتا لە چەند table ێکی جیاوازەوانێ باشە لە query ەکانە بەکاربێنینەوانێ. لێرە هەر location ێکیش چەند department ێکی هەیە. Department ID من ناوی table ەکەیە، department ID primary key ە. ئەگەر سێرێکی دیسانەوە location ID لێرە شاچیە؟ Foreign key ە بەو شێوەیە. ئەجا لێرەیە چیمان هەیە؟ Jobs. باشە، Job جۆری ئیشەکان لەم table ە ئاغاز نەبێ. باشە، job ID primary key ە، job title، min salary بچووکترین بڵین موچەکەی لەگەڵ max salary گەورەترین salary ەکەی. لێرە هەر job ێک ئەکرێ چەند employee ەک هەبێ. بەواتایەکی تر من چەند employee ەکم هەیە کە ئیشێکیان هەیە، ئەم ئیشانە پێشتر لێرە غەزنم کردووە، بۆی ئەکرێ بۆ نمونە بەڕێوبەر لێرەیە پێنج مۆزەفم هەبێ بەڕێوبەر بێ. بۆ نمونە کەسێکمە بێ لێرە database developer بێ، کەواتە لێرەیە لاچێت 10 کەسم هەبێ database developer بێ. بۆیە لێرە job ەکان بە سابتی غەزنمان کردووە. لێرە job ID، ئەگەر دیقەتی ئەم job ID بەی foreign key ە، لێرەیە primary key ە، لێرەیە foreign key ە، کەواتە one to many ە. هەر job ێک چەند مۆزەفێکی هەیە، هەر job ێک چەند کارمەندێکی هەیە، هەر department ێکیش لێرەیە چەند مۆزەفێکی هەیە. باشە، هاڵین هەر department ێکیش چەند مۆزەفێکی هەیە. کاتە لێرەشا department ID چییە؟ Foreign key ە، لێرەیە primary key ە. باش، لێرەیە چیمان هەیە؟ Employee ID کە primary key ە. بۆیە ئەمانە لای خۆشتان لەسەری مەلزەمەکە تکە ئەم primary key و foreign key انە بنووسن بۆی دوای بۆ query language ەکان ئاسانتر بێت. Job history مانەیە، لێرە employee ID primary key ە. باشە، هەر job ێکیش چەند job history ێکی هەیە. با لێرە وازە بێ، هەر job ێک چەند job history ێکی هەیە، one to many job، job ID foreign key ە. Department لێرە چییە؟ بۆ job history one to many ە، کاتە لێرەشا department ID foreign key ە. Employees یش job بۆ هاتووە بۆ job history one to many ە. لێرەشا employee ID چییە؟ دیسانەوە primary key ە، بەڵام ئەم دوانە پێکەوە چین؟ عفو، ئەم دوانە پێکەوە primary key ن. لێرە ئەمە employee ID foreign key ە، لێرەیە primary key ە، لێرە foreign key ە employee ID. لێرەیە وەک پێم وتی ئەمە ئەم دوانە پێکەوە foreign key ن، ئەم دووشینە foreign پێکەوە primary key ن، پێکەوە primary key ن، هەر یەکەشیان بۆ خۆی foreign key ەکە. باشە، هەر یەکە بۆ خۆشیان foreign key ەکە. باش، با بچینە سەر slide ەکانی تر تاوەکو ئێمە بتوانین query ەکان بناسینەوانێ چۆن بەکارێنین. یەکەم شت وتمان view وەکو چی وایە؟ وەکو query یەک وایە کە من لە Access ا query یەکم غەز نەکرد ناوێکمەە، بەڵام لە SQL Server ە ناوی view ە. کاتە دیسانەوە ئەگەر بمەوێ query یەک غەزن بکەم بە view غەزنیەکەم. چۆنە وت create table، لێرە شاڵم create view، ناوی view ەکە چییە؟ As. ئەمەیە جیاوازیەکەی as. ئەنجا وتمان هەموو query یەکیش بەچی دەست پێکا؟ بە select دەست پێکا. لە دوای select ەوە طبعا ناوی ئەو field انەیەت کە لێرەیە من. مەبەستمە بەکاری بێنم. بۆ نمونە لێرەیان نووسراوە selected employee ID، last name، salary. کەواتە سێ field م ئەوێ لێرەیە. From، ئەمە syntax ە، هەمیشە بە select دەست پێکە، لە دوای select ەوە ناوی field ەکانیان. ئەنجا ئەڵین from لە چ table ێکایە ئەمە؟ Employees. باشە، ئەگەر بینەوە سەر ئێرە، کەواتە لێرە من کۆمەڵی field م هەبووە، بەڵام بەس لەم field چەند دانەم ویستووە؟ Employee ID، last name، salary. سەیرێکە، employee ID، last name لێرەیە لەگەڵ salary. کەواتە ئەمە تەنها من مەبەستم ئەم سێ field ەیە. بۆیە ئەڵین چی؟ ئەڵین select employee ID، last name، salary. ئەو field انەی ترم ناوێت پێم پیشان باتەوانێ. باشە، چکە view لە مەبەستەکەمان تەنها ئەم سێ field ەیە. From چی؟ ئەم سێ field ەی کە مەبەستمە بیبینمەوانێ لە چ table ەکە؟ ئەڵێم from. هەمیشە ئەڵێم لە دوای from و ناوی table ەکەیت. هەمیشە لە دوای from و ناوی table ەکە ئەڵێم employees. بەو شێوەی چی؟ Employees. ئەگەر مەرجم هەبێ لەسەر record ەکان، ئەڵێم where department ID یەکسان بێ بە 80. کەواتە تەنها ئەو مۆزەفانم بۆ بێنە، پرسیارەکە ئاوای لێیە، کە لە department ID ڕقم 80یە. باشە، ئەمە دوای result ەکەشی لە عملیەکەی خۆتان کە تطبیقتان کرد، result ەکەی بینەوانێ زیاتر تێگەن. کەواتە ئەمە من ئەگەر run ی کەم، غەز نەبێت بە ناوێکەوانی کە ناوی EMPVU 80یە. چۆن table ێکم هەیە ناوی بۆ نمونە employee ە، کەواتە view ێکیشم هەیە بەم ناوانێ. هەر کاتی ئەم view بکەمەوانێ، result ی ئەم query م پێ پیشانەیاتەوە، ئەنجامی ئەم query م پێ پیشانەیاتەوە، بریتە لە سێ field لەگەڵ فلتەر کراوە بە department ID. ئەگەر مێ view ێک بسڕمەوانێ، ئەڵم drop view. وەک چۆن ئەمو drop table ناوی table، ئەگەر لێرە ئەڵم drop view بەم شێوەیە، drop view ناوی view ەکە. باشە، بەم شێوەیە ئەگەر مێ دەستکاری view ێک بکەم، دەستکاری structure ی ئەم query ە بکەم، چونکە لە select ەوانەی تر query دەست پێەکە، query language دەست پێەکە بەم شێوەیە. ئەڵێم چی؟ ئەڵێم alter. وەک چۆن دەستکاری table ێک مەگەم و alter table ناوی table ەکەم، alter view ناوی view ەکە، as select employee ID، last name، salary from employees where department ID یەکسان بێت بەنەوە. لێرە 80، لێرە کردووە بەنەوە. کاتە ئێستا هەر جارێک ئەم view ە run بکەیت، ئەمەیان run ەکە تاو، چکە تۆ گۆڕانکاری کردووە لە structure ی query ەکە. باشە، بەم شێوەیە ئەم بەنسبەت دروستکردنی view، سڕینەوەی واروها دەستکاریکردنی. با بینە سەر ئەو syntax انی کە لەمە دوا ئێمە لە select تا ئیتر وردە وردە لە دوای select ەوانێ وردە وردە یەتە بەردەمان. یەکەم شت پێویستە بە select دەست پێکە. هەمیشە لە دوای select ەوە ناوی field یەت. ئایا field ێکە؟ ئایا دوو field ە؟ ئایا هەموو field ێکە؟ بەواتای یەکەم شت تۆڵی بەتەمای چیت؟ ئەم پرسیارە لەسەر query ەکە یەکسەر بەچی دەست پێکە؟ دەستنیشانکردنی ئەو field انی کە لە table ەکە مەبەستە بە select. باشە، بەم شێوەیە. دووەم ئەڵێن from کام table ێ؟ هەمیشە لە دوای from ەوە ناوی چیەت؟ ناوی table یەت. باش، دوای ئەوە where. بۆچی بەکارێنین؟ بۆ ئەوەی ئێ condition، ئەها row condition. کاتێک بەکارێنم من مەرجم هەبێ لەسەر row کان، واتە لەسەر record ەکان من مەرجم هەبێ. باشە، وەک بۆ نمونە پرسیاری پێشوو ئەیوت چی؟ ئەیوت where، ها ئەڵێ where department ID. ئەڵێ تەنها و department ID یانم بۆ بێنەوە کە 80یە. بۆ ئەکرێت department ID 90م هەبێ، 95م هەبێ، 100م هەبێ، بەڵام بەس مەبەستەکەی 80، بۆیە یەکسانە 80. کاتە مە مەرجە لەسەر چی؟ مەرجە لەسەر داتای ناو table ەکەم. مەرجێکمان داناوە لەسەر department ID کە تەنها 80کانمان بۆ بێنەوانی کە یەکسانە بە 80. بۆ ئەڵێن چی؟ لە دوای where ەوە هەمیشە مەرج بەکارێنی، مەرجەکان بەکارێنی. طبعا ئەمانەی تر کە group by و having و order by و طبعا کۆمەڵێ شتی تریش هەیە لەم بینەیە، لەم هەرێکە لەم syntax انەیە، لەم keyword انەیە کە وردە وردە ئەیخوێنین. بەڵام ئەمە جارێ پێویست ناکە باسیکین، چکە زۆر وردەکاری هەیە. ئەوەی کە ئێمە جارێ لە لەم دوو محازەرەیە focus مان لەسەرێتی ئەم سیانەیە. با بزانین ئەم سیانە چۆن ئێمە زیاتر ئاشنابین پێی. یەکەم شت کە ئێمە زۆر بەکارین بریتە لە arithmetic expression ەکان، چۆن زائید، ناقس، کەڕەت، دابش بەکاربێنین. باشە، چکە بۆ ئەکرێ من پرسیارم هەبێ لەسەر کۆکردنەوە، کرێ پرسیارم هەبێ لەسەر کۆکردنەوەی داتاکان، لێک دەرکردن، دابشکردن یان کەڕەت. بۆ من ئەڵێم دەرەجەی هەموو خوێندکارەکان plus یەکە. چۆن ئەمە بکەین؟ خۆ ئێستا دەرەجەکانم هەیە، یەک یەک ناین دەرەجەکان. بۆ نمونە چی لێ بکەین؟ دەستکاری. من 150 تەلەبەم هەبێ، بێم هەر خوێندکارێک. یەکێ 20 هێناوێ بیکەین بە 21، یەکێ 25 هێناوێ بیکەین بە 26. نەخێر، query language یارمەتیمانەیە بۆ ئەوەی بە ئاسانی ئەم شتە بکەین. بۆ نمونە لێرە نووسراوە چی؟ Select last name، salary، فاریزە، salary زای 300. زۆر ئاسانە. From employees. پرسیارەکە ئەڵێ چی؟ ئەڵێ بڕۆ لیستی هەموو ناوی کارمەندەکانم بۆ بێنە لەگەڵ موچەکانیان و بەمەرج و لەگەڵ ئەوەشا موچەی هەر کارمەندێکیش plus 300 کە، زاید 300 کە. کاتە خۆی ئۆتۆماتیکی هەموو مۆزەفێک موچە ئەسلەکەی خۆی چەندێکە زای سێەکە، بەم شێوەیە. From employee. ئەم یان ئەڵێ چی؟ 12 کەڕەتی salary زایدەن 100. ئەچێت 12 کەڕەتی salary زایدەن سەیەکە. عملیکی ماتماتیکی یان هەر عملیکی ماتماتیکی کە زائید، ناقص، کەڕەت، دابەشی تیاابێ، تۆ ئەتوانیت لەسەر ئەو field انەی کە چین؟ Number ن. نەک بتوانم لەسەر چی؟ Last name تاقیم. ئێستا بڵێم last name کەڕەتی 12 شتی وا نابێت. باش ئاگادار بە، arithmetic expression، عملی ماتماتیکی لەسەر field ێک تاقیەکەمەوانەیە کە چی بێ؟ Number بێ، integer بێ یان شتێکی تر بێ، بەس نابێ string بێ. بەو شێوەیە. ئەمەی دووەمیان ئەڵێ چی؟ Last name salary، 12 کەڕەتی salary زایدن سێ. هەر ئەمە عملیەکی ماتماتیکیە، salary زایدن سێیەکە ئەنجا کەڕەتی دوانزەیەکە. بەڵام ئەمیان ئەڵێ چی؟ 12 کەڕەتی سە زایدن سێیەکە، 12 کەڕەتی salary زایدن سێیەکە. ئەمە ئەوەی کەوانەکە یەکەم جار زایدیەکە ئەنجا کەڕەتی دوانزەیەکە. وازحە ئەو شتە. طبعا دابشکردن بەسەر zero یە یەکێکە لە کێشەکان. ئێستا بۆ منە لێرەیە دابشمانەیە و یان کەڕەتمان هەبێت، کاتێک field ێکم هەبێ خانەی بەتاڵی تیابێت، ئەمە هەنێ جار هەیە کێشەمان بۆ دروستەکە. سەیری ئێرە بکەین، ئەڵێ چی؟ کاتێک من last name، لێرە نووسیمانە چی؟ ئەم پرسیارە: select last name 12 کەڕەتی salary کەڕەتی commission pct. ئەمە field ێکە. ئەمە سەیری ئەم table ە بکەینەوانەیە، ئەمە نووسراوە چی؟ Commission pc. تەمان value ی تایە، ئەکرێت صفر بێ، ئەکرێ خانی بەتاڵی تیابێ، ئەکرێ ڕقەمی تیابێ. بەڵام بۆ منە لێرە ئەگەر بڵێن 12 کەڕەتی salary، واتە 12 کەڕەتی موچەکەی بۆ منە سێ، 12 کەڕەتی 1200 کەڕەتی بۆ منە ئەمە null ە، کەڕەتی null ەکە. باشە، هەر شتێک ئەڵێ چی؟ ئەڵێ if any column value in arithmetic expression is null، the result is null. بەواتایەکی تر، ئەگەر من شتێک کەڕەتی null ی کەم، خانی بەتاڵی کەم، هەر خانی بەتاڵەکاتەوە، null ەکاتەوە. باشە، لەبەرەوە یان زائیدی کەم یان ناقسی کەم یان هەر شتێکی تری کەم، چیەکاتەوە؟ Null ەکاتەوە. واتە من بڵێم 12 کەڕەتی خانی بەتاڵ، هەر خانی بەتاڵەکاتەوە. بۆیە جار هەیە result ەکانمان ئەوێ بەچی؟ بە null، واتە خانەی بەتاڵ. باشە، بە مەرجێک ئەو value ەی کە من کەڕەت یەکەم خۆی لە ئەسڵان null بێ. ئەڵێ ئەگەر هات و تۆ بێ تەقسیم بکەی بەسەر سفرە، you get an error. واتە ئەگەر بۆ من بڵێم 12 تەقسیمی صفر، کەواتە چی مایەتێ؟ Error مایەتێ. باشە، بەو شێوەیە. کەواتە ئەمانە ئەبێ ئاگاداری ئەوە بین، هەنێ جار هەیە لە error ەکانە یان لە ئەوەی کە بۆ null م پێپشانەیە، ئەمە هۆکارەکەیەتی. ئەڵین ئەگەر هاتو دابشکردنمان هەیە بەسەر null ە، the result is null or unknown. ئەڵێ ئەگەر هاتو من بۆ نمونە بڵێم 12 تەقسیمی null، دابەشی null ی کەم، خانەیەکی بەتاڵی کەم، کەواتە result ەکەم چیەکە؟ Result ەکەم یان هەر null ەکەیان نەزانراوە بێت، بەو شێوەیە. ئەمە تەنها بە نسبەت چیوانێ؟ بە نسبەت ئێمە کاتێک خانی بەتاڵمان هەبێت لە field ێکە. باشە، لە field ێکە خانی بەتاڵمانەوێ، بین ئەو field ەش چی تەطبیقین بەسەریە؟ عملیەکی ماتماتیکی بەسەرا تەطبیقین. بۆیە هەر کاتێک من عملیەکی ماتماتیکی بەسەر خانێکی بەتاڵە لە بڵین cell ەکانی کە هەیەتی، ئەگەر null ی تیا بێت، ئەگەر دابشکردن بێت، ئەوە چییە؟ Result ەکەی ئەکرێ null بێت. ویان ئەگەر کەڕەتی کەم هەر null ەکاتەوانێ. هەر شتێک کەڕەتی null ی، هەر شتێک، هەر عملێکی ماتماتیکی null ی تیا بێت، result ەکەی هەر null ەکاتەوە. بەڵام ئەگەر سفری تیا بێت، کەواتە چیەکەین؟ Error مانێتی، بێ ئاگاداری ئەوە بێت. باش، ینی null تەقسیمی چی بکەم؟ سفری بکەم. Null تەقسیمی سفری کەم null ەکە، بەڵام null تەقسیمی سفری کەین، عفو، error مانەتی ئەم شێوێ. با بزانین شتێکی تر کە باسەکەین بریتە لە alias، کە ئەمە بریتە لە ناوی بەدیل، وەکو rename وایە. باشە، rename ی field. لێرەیە نووسراوە select last name as name. کاتێک ئەمە دەرئەنجامەکەی سەیرەکەمەوانێ چییە؟ ناوی field ەکەم لە last name ەوە بۆ کا بەچی؟ بە name. تەمان ئەمە لە query یەکەیان نەک لە table ەکە، چونکە ئێمە query بەکارین. باشە، ئاگاداری ئەمە بە. بۆیە ئەمە ناو ئەسلەکەیەتی لە table ەکەیە، بەڵام لە query یەکەیان ناوەکەی بێ بەچی؟ بە ناوەکەی بێ بە name. لێرەیان نووسراوە commission_pct، لێرەیان نووسراوە commission from employees بەو شێوەیە. یان ئەتوانین لە جیاتی ئەم as ە چی بەکاربێنم؟ Double quotation بەکاربێنم. هەر بڵێم select last name double quotation، کاتە ناوەکەی و نەتیجەکەی بێ بەچی؟ بێ بە name. یان لێرە بڵێم salary کەڕەتی 12 لە بینی double quotation ە annual salary، کاتە دوو field م بۆ دروست دەکا، یەکیان name ە، یەکیان annual salary یە. ئەگەر ئەمە نەبێت، ئەو کاتە ناوە ئەسلەکەی خۆی چیە؟ بەو شێوە پێمەیە ئی table ەکە. باشە، ئەمە ئەم یان لێرە ئەمە ئەمەی سێم error مانەیەتێ. سێریکە بۆچی error مانەیەتی؟ ئەگەر run یکەین ئەمەی select first name، last name، job ID، salary کەڕەتی 12، ئەمە کێشەی نییە، بەڵام وتومانە نەتیجەی ئەم salary کەڕەتی 12 بکە ناو field ێکەوانێ کە ناوی yearly ساڵە، بەڵام لەبەرەوەی نەمخسۆتە double quotation ەوە، space هەیە لێرەیە. بۆ یەگە space هەبێ بیخمە double quotation ەوە. باشە، بۆیە حلەکەی چییە؟ حلەکەی ئەمەی خوارەوەی. ئەڵێن چی؟ کاڵین salary کەڕەتی 12، نەتیجەی ئەم ئەمەلیە ماتماتیکیەم بۆ بخە ناو field ێکە و کە ناوەکەی yearly ساڵە، قسومەتە double quotation ەوانێ. بۆیە space ەکە ئەو مشکلێمان بۆ دروستەکە کە هەنێ جار هەیە ناونانەکە ئەگەر space ی تیابێ ئەبێ هەر بیکەینە double quotation ەوە. بۆیە باشترە بیکەینە double quotation ەوە. بەپی ئەمەی سەرەوە بێ کە as name م بەکارێناوە ببێ double quotation ە بێ، ئەبێ ئەمە ڕاست بێ، چکۆتیمە as ناوەکە، بەس لەبەرەوەی space ی تیا error مایەتی. بۆیە لێرە ناتوانم as بەکاربێنم، هاتووم بەبێ as ەکە double quotation م بەکارێنەوە. باش، ئەمەی سێم بریتە لە ناونانی field ێک کە ئەمە جارێ بە زووە باسیکەین لێرە. والحاڵ ئەمە کە چوینە join ەوە باشترە باسیکەین لێرەیە، زەرور نییە بۆ ئێستا باسیکی بۆی زۆر سەرتان لێ تێک نەچێ، لە join ە باسیەکەین بە وردی. Concatenation چییە؟ بریتە لە لێکدانی داتای دوو field پێکەوە. باشە، concatenation بریتە لە چی؟ لێکدانی دوو داتای دوو field پێکەوە. بۆ نمونە نووسراوە چی؟ Select concat last name فاریزە job as employees from employees لە table ی employee. واتە من last name ئەگەر ئاکۆم هەبێ، job ەکەی، باشە، job ەکەشی چی بێ؟ Database developer بێ، ئەو کاتە بۆ مەخاتە یەک field ەوانێ کە ناوی employee ە. باشە، کەواتە من دوو field م هەیە لە table ەکەیە، بەڵام بەهۆی ئەم query یەوانێ و بەهۆی واستەی function ی concat ەوانێ، نووسراوە concat لە بینی دوو کەوانەیە، ناوی دوو field ەکە ئەنووسم کە ئەمێ داتاکانیان بلکێنم پێکەوە بۆ نەتیجەی هەردووکیشیان بخەمە ناو field ێکە و کە ناوی employee ە. بۆیە باشترە ئەمە لە حاڵەتێکا بەکارێنرێ. بۆ منە دا last name ەکەم ئاکۆیە، job ID یەکەی چییە؟ بۆ منە database developer ە. کاتە و کاتە نووسی ئاکۆ database developer بەو شێوەیە، بەس خۆی لە ئەسڵا database developer ەکە وشەکەی لە job ID یایە و ئاکۆش لە last name ەیە، بەس لێرەیە بەهۆی ئەم query یەوانێ ئەیخینە یەک field ەوانێ. لێرە ئەگەرمان لە بینی ئەم دوو داتایەیە وشەی تر هەبێ، بۆ نمونە باشترە بۆی جای بکاتەوە select concat ناوی function ەکە last name فاریزە، لە بینی دوو single quotation ە هەر شتێکت بوێت ئەینوسی is a. جامە چۆن دەرەچێ؟ ئەڵێ ئاکۆ is a database developer. واتە ئەنووسێ چی لێکە؟ ئەڵێ ئاکۆ is a database developer. ئامانج is a بۆ نمونە کارمەندێکە یان cashier ێکە، بەو شێوەی لێکە. نەتیجەی ئەمە کە هەمووی یەک ڕستەیە ئەچێتە table ی field ی عفو employee ەوانێ. یان لەمەی خوارە نووسراوە چی؟ Concat last name فاریزە single quotation ە چی نووسراوە؟ One ئەمە لە دوای فاریزەکە ئەمەیەکە one month salary equal یەکسانە بەوەنە. باشە، بەو شێوەی لێکە. واتە نەتیجەکەی ئاوای لێت وازح بێلاتان ئەچێکی بۆ ناڵێ ئاکۆ بۆ یەکەمیان is a چی؟ Is a database developer. ئەو شێوەیە خۆی ئەم database developer لە job ID یایە، لە job ID یایە لە ئەسڵا. ئاکۆکەش لە last name ە. بەس ئێستا هەردووکیمان خستۆتە ناو field ێکەوانەیە کە ناوی employee ە. باشە، بۆ لە بینی ئەم داتایە لەگەڵ ئەم داتای ئێستا بۆی دومیان ئەڵێ چی؟ بۆ نڵێ ئاکۆ ئاوای هەیە one month salary equal، بۆ نمونە خۆی salary ەکەی 3000ە. ئەم 3000ە خۆی لە field ی salary ە، ئاکۆکەش لە last name ە، بەڵام هەردووشیمانێ ناو کردومانەتەوە یەک field ەوە. لە نێوان ئەو دوو داتایەشە ئەمە بۆ زیاد کرد، یەک month salary کە لێرە ئەمە. کاتە concatenation کە کوپیاوەکەی concat ە، function ە بۆ لێکدانی داتای دوو field ە. باشە، هاڵین بۆ لێکدانی داتای دوو field، واتە بۆی هەردوو دوو داتاکە پێکەوە ببەستمەوانێ. باشە، concatenation. Distinct بۆچی بەکارێندرێ؟ بۆ ئەوەی duplicate ی row نێڵم، duplicate ی value نێڵم. باشە، بۆ نڵم select department ID from employees. باشە، ئەمە یەکەم. بەڵام ئەم query یان کە distinct پێش field، ناوی field ەکە ئەکرێ، ئەڵێن select distinct department ID، ئەڵێم select distinct department ID from employees. چی یەکامە distinct؟ هەر value ێکی دووبارە هەبێت چیەکە یەک جارە هێنێتەوە. بۆ نمونە ئەگەر خۆی لە table ی department ID ە، department ID ە، ئەم value انە هەبێت 10، 20، 10، 30، کاتە ئێستا داتای دووبارەی تایە، سێریکە هەر 10 و 10ی تایە. کە ئەڵێم distinct department ID، ئەم دێو بۆ لاوە، لەبەرەوەی سیرەکە جارێکی تر هەیە. ئەگەر ئەمەش دەبێ، ئەمەش دەبێ، کاتە ئەم دوانە لابە، بەس ئەو دوانە هێڵێت. بۆیە چییە کاڵین ڕیموڤی دوپلیکەیتی داتاکە لەو field ەیە. Value ەکان چیەکە؟ Unique ەکە. بەواتایەکی تر value ەکان unique ەکە، دووبارەکان لابە. باشە، وایان لێیەکە داتای ئەو field ە unique بکە، واتە دووبارە بوونەوەی تیانە بێت. باشە، بۆ نمونە گەر بڵێم distinct ی last name، باشە، بۆ نمونە کاتە گەر ئاکۆم هەبێ، ئاکۆشم هەبێ، ئامانجم هەبێ، بۆ نمونە ئاوا ئامانج، کاتە ئەو کاتە چیەکە؟ ئەو کاتە بەزم دوانە پێ پیشانایەتەوە، ئاکۆکی تر پێ پیشانایەتەوە، چکاڵی ئاکۆ ئاکۆ هەیە بێکدانە هێنێتەوە. ئەمەش بە نسبەت چیوانێ؟ Distinct ەوانێ. ئەمانە کۆمەڵێک query ن کە هەمویان لەسەر ئەم دوو سێ slide ی پێشووترە کە لە محازەرەی عملیەکەیە. ئەمە ئێوە خۆتان تەطبیقیەکەن و پرسیاری تریشتان هەبوو لەسەر ئەمە باسیەکەینەوانێ و result ەکانیش کە بینیتان زیاتر لەم query انە تێگەن چی. ئەمە وەک سەرەتایەک، ئەم slide انە تەنها وەک سەرەتایەکە بۆ ئەوەی زیاتر لە بابەتەکان، سەرەتایەکانی query language تێبگەن و لە عملیشە زیاتر باسی query language و بەشەکانی تری کە لە select ا بەکارێنرێت باسیەکەین.